هەڵە باوەکان یەکێک لەو هەڵە تێگەشتنانەی ئێستاش ناوی کۆمەڵگای ئێمەیە خۆشەویستانم ئا ئەم مامەڵە نادروستەیە کە بەرامبەر بە بێوەژن و ماڵی یەتیم ئەکرێ چییە باسەکە باسەکە ئەوەیە خەڵکێک هەیە بیر و باوەڕ وای لێ کردووە جاری وا هەیە بێوەژن و ماڵ یەتیم پێیان لێ دابڕێ یان وەکو کاڕواتە ماڵیان نان و ئاو و چای و ئەو شتانەیان ناخۆن یان بە واجبی ئەبینێ لەسەر ێژێ گوناحبارە و هەر کاتێ ڕاتە ماڵی فلان بێوەژن فلان کە هەتیمی هەیە ئللا بە پێویستی ئەبینێ 10000 خاتە ژێری شتێکە نازانم مەسەلەن شتێ دابنە نا کەس بە واجبی دانەناوە لەسەرت کاتێ سەردانی ئەم ماڵانە ئەکەی بەم شێوازە مامەڵە بکەی خاوەن ماڵ هەست بە کەمی بکە هەست بە جۆرێک لە بێڕێزی بکە هەست بەوە بکە کە بەرامبەرەکەی بە چاوێکی ترۆ تەماشایەکە نا بەڵکو بە پێچەوانەوە یەعنی تۆ ئەگەر هاتوو ماڵێک بێوەژن هەتیوی ئەوانەی هەیە لە ڕووی شەرع تۆ داوات لێ کراوە ڕێزیان بگری سەردانیت بۆ سەریان زیاتر بێ زیاتر لیان نزیک بی کەم و کوڕیان بۆ نەپڕ بکەیتەوە دڵیان خۆش کەی ئەگەر هاتوو ڕۆیشتە ماڵیانە نان و ئاو و چای و نمەکیان بکەیت تۆ نە هەبڕۆیتە ماڵ و بێ دەشت و بفە و هیچ نەکەیت و ئەمە بۆ ماڵی خۆت قبوڵیەکەی تۆ بۆ ماڵی خۆت قبوڵی ناکەی چۆن بۆ کابرای زەعیفە قبوڵیەکەی کاتێ ئاوا پێی لێ دابڕی نا فا لە ڕووی شەرع ئەوەی لە بێوەژن و ماڵی یەتیم نزیکە ئینشاءاللە دڵی نەرمە ئینشاءاللە لای خوا نزیکە دەرەجەیە گێتە دەرەجەی کەسی موجاهید پلەی وەکو ئەو کەسە وایە بە ڕۆژ هاوە ڕۆژ و بە شەو شەو نوێژەکە فا ئەم مامەڵە و بیرکردنەوە هەوڵدە تەرکی کە بۆیان قساناکەم سەیرت لێ تێ خەڵک لەبارەی پرسیار خات فا بێ ڕوون بکرێتەوە بەڵێ تۆ دروستە بڕۆیتە ماڵیان دروستە لە نان و ئاویان بخۆی ئەوان پێیان خۆشەوێ ئەمە ئەمەیە کە شەرع داوای لێ کردووی و هیچ گوناحبار ناوی بەڵکو ئەگەر هاتوو توانایشت هەبوو یارمەتی ئام جۆرە کەسانە بی دەرەجەت لە لای خوای پەروەردگار زۆر زۆر گەورە ڕێز و سڵام بۆ ملایەکەیە سلام علیکم.